ماوەی پێنج ڕۆژە عەرەبی هاوردا خۆیان خزاندووەتە نێو پەلکانە و هێشتا لە گوندەکەدا ماونەتەوە. لەبەرەوەی بە شێوەیەکی کاتی هاتوون و ماڵ و حاڵیان لە ناوچەکە نیە، بۆ خۆ گەرمکردنەوە ئاگر لە نێو گوندەکەدا دەکەنەوە. ئەو مارە عەرەبەی والێرەیان ڕاست لێرە دانیشتوون بە دارەوە و گورکەنە مارێمە. مام سابیرە و پیاوەیە کە گرتا ڤیدۆیەکەی لە ڕووداوە دەنگدانەوەیەکی گەورەی هەبوو. چەند ڕۆژێک لەمەوبەر هاوردەکان پەلەماری ماڵەکەیاندا، بەڵام سوپا و هێزا سەربازیەکان کەوتنە نێوەندگیریانەوە. هەموو ڕۆژامە بووینە قەشمەر باشی دنیایە، بە دوو گورمانە کاتێ ناگەڕێنەوە. بابا هەر عەلەک مالۆب، ئەگەر کورد نینە بالا کوردایەتی بچمە درێ. ئەسەلامو عەلەیکم یا ئۆمەت محەممەد مستەفا، داوالە خوای دەکەم بە زووترین کات بە هەنامەوە بێت، ئەوەی تەفریت و ناکە. عەرەبە هاوردەکان دەستیان بە تاڵانکردن و سوتواندنی هەندێک لەو خانووانە کردووە کە خاوەنەکانیان بۆ چەند کاتژێرێک تێیدا نەماون. ئەمە خانووی ئاری جەوهەرە کە ئەفسەری پۆلیسی نەوتوگازە و لەو کاتەی لە ئەرگدا بووە عەرەبی هاوردە بەشێک لە کەلوپەلەکانیان بردووە و ئەوی دیکەیان سوتاندووە. لە نێو پەلکانە ڕێوشوێنی توندوتۆڵ لەلایەن هێزەکانی سوپا گیراوەتە بەر. نۆ هەمەری سەربازی جێگیر کراون، تەنانەت بینای قوتابخانەکەشیان کردووەتە سەربازگە و ئێستا دەوامی قوتابخانە تێیدا ڕاگیراوە. کارەبایەکە ما حەین بە سەربازگە کرایە لە 24 ساعتە سەعاتەکە دەداتێ. بۆ چییە دەتوێت دیەکە تعریب کردن چییە؟ ئەلفال کردن چییە؟ کاتی خۆش ئەلفالەکار ئەو هابوو مەدرەسەک بیکە ئیمتیدایی تێدا بخینی تا ئێستا نەگەڕێن مدارەکانەوە بسەمەکە کرایەتە سەربازگە. ئەوەر مناڵەکانم کوڕم لەسەر لەکەیەوەنە تاقیندووە. ئەگەر بیانێ خەڵک هاتسوو بکاتن لێ پرسیینەوە لەگە خەڵک دەگەن کە لە شوێوە هاتن، هەتا ئەگەر بێ ئێستا میوان بێتن لە شوێنیشی دوورەوە بیاخو لە شوێنی شترەوە بێ لێ پرسیینەوەی ئەوەی لەگەڵ دەکرێت و وە عەرەبە هاوردەکان بە کەیفی خۆیان هاتووسۆ دەکەن و وەزگە لەوەش ئەو عەرەبە هاوردانی کە دێن هیچیان ژن و ماڵ و مناڵیان لەگەڵ نێ، تەنها پیاوە دێن کە ئەمەش دیارە مەبەستێکی تایبەتیان هەیە و پلانێکیان هەیە. بۆ چارەسەری کێشەی پەلکانە لیژنا بڕیار لێدراوەکەی پەرلەمان دەنگی لەسەردرا. شش ئەندامی کورد و سێ ئەندامی عەرەب و دوو ئەندامی تورکمان لە لیژنەکەدان هەفتەی داهاتوو سەردانی ناوچەکە دەکەن. بۆ چارەسەرکردنی کێشەکان پەیوەندیمان کردووە بە وزارەتە تەمانیەکان، هەروەها فەرمانگە تایبەتمەندەکان و ئەوانەشی گومانی لێکراوە کە بەڵگەنامەی ناتەواو یاخود معلوماتی نادروست کاری لەسەر کراوە، ئەوە دەچێت بۆ ئەدعای عام و بۆ نەزاهە و بۆ هەموو ئەو لایەنە کە جارێکی کە لێکۆڵینەوە لەو مەلەفانە دەست پێ بکاتەوە. تا پێش ڕووداوەکانی ئۆکتۆبەری 2017 زیاتر لە 76 خێزانی کورد لە پەلکانە بوون. بەشێک لەو ماڵانە بەهۆی خراپی دۆخی ناوچەکە ئێستا لە گوندەکە نەماون. لە مانگی 12 ساڵی 2017 عەرەبی هاوردە دەستیان بەسەر 8 خانوو داگرت. ئێستا لە هەوڵدان زیاتر لە 50 ماڵیان بهێننە گوندەکە. خێوەتی عەرەبی هاوردەیە لە نێو گوندی پەلکانە. دوای ئەوەی لە هەوڵێکی دیکەی تەعریبی گوندەکە شکستیان هێنا، بەڵام هێشتا خێوەتەکانیان هەڵنەگرتووەتەوە و لە بەشێکی گوندەکە هەر ماون. خەڵکی گوندی ئێرە دەڵێن ترسێکەیە مانەوەی ئەوان پلانی چریکی بەدوادابێت بۆ ئەوەی دەست بەسەر ماڵ و مولکی کوردانی ئێرەدا بگرن. هەردی محەممەد ڕووداو، گوندی پەلکانە.